بەڕێزان ئەم کاتتان باش ئێرە وڵاتی سویدا ئەوەی کە ئیبینن ئێرە ئەم شوێنەی کە لێین حدوودە لە نێوان چەندین وڵاتە دانیمارک نەرویج سوید سێ وڵات بەسەری وەیە لێرەوە بۆ پایتەختی سوید ستۆکۆڵن 4 سەعاتە بۆ ئۆسلۆ 3 سەعات و نیو 4 سەعاتە بۆ ماڵمۆکە کەوێتە حدودی دانیمارک بۆ دانیمارک کۆپنهاگن ئەویش 4 سەعاتە یعنی ئەم شوێنەی کە ئیبینن ئەمە شوێنێکە حدودی نێوان سێ وڵاتە وڵاتی ئەوروپی بەڕاستی ئێرە شوێنێکی خۆش و دڵگیر و جەوێکی خۆشیە جا پێم خۆش و تەسویری کەم بۆتان ئێمەش ئەم سیارەمان پێ سیارە ئەوروپیە هاتوین سیارەکە سویدیە هاتوین لە گەڵەو بەڕێزە بۆ سەفرە سیاحی بۆم شوێنە خۆشە ئەمە ئەم شوێنە لە یوتۆ بێریشۆ دوو سەعاتەکە دەکاتە دووەم شاری وڵاتی سوید ئێرش ئەو بەحرەی کە ئیبینم ئەمە بەحرێکی ئاوای لێیە کە باخیرە ڕواتە کیلی ئەڵمانیا بۆ